بێت و بەرپرسانی پارتی دەڵێن کوردستان بۆ تە نمونەی گەشتی پێشکەوتن و ئاوەدانی و باڤڵ پاڵەوانی هاوسەرۆکی یەکێتیش بە پێچەوانەی ئەو پەیامانەوە دەڵێت دەزانین کەموکورتیمان هەبوو هەموو داواکاریەکانی خەڵک ڕەوایە و لە جێگەی خۆیدایە باڤڵ پاڵەوانی ڕایگەیاند بەداخەوە هەڵە و کەموکورتی لە نێوجومگەکانی حکومڕانی خراپ بەکارهێنانی دەسەڵات پشکردنە داخوازی ڕەواکانی خەڵکی خۆشەویستی کوردستان و نەبوونی خزمەتگوزاری نیگەرانی هاوڵاتیانی گەیان دۆتە شوێنێت کە بووترێت ڕاپەڕینمان نەکرد بۆ ئەوەی دۆخەکە بەم شێوەی لێبێت دەبێت ئەمە ئاماژەیەکی مەترسیدار و ڕاچڵێک کێنەر بێت بۆ دەسەڵاتدارانی کوردستان کە شانازی و سەروەریەکانی ڕابردوومان نەکەینە قوربانی ململانەی تەزکیەی حیزبیەتی دەبێت ئامانجەکانی ڕاپەڕین بەدی بهێنین و خەونەکانی لەبار نەبێت بێباکی بەرامبەرداواکاری ڕەوای خەڵک دەرەنجامێکی دەبێت کە هەرگیز هیوامان بۆ نەخواستووە بە پێچەوانەوە مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێم ڕایگەیاند ئەمڕۆش پێویستە هێز و لایەنەکان و خەڵکی کوردستان بە گشتی بە هەمان گرووتینی کاتی ڕاپەڕین بەرگری لە دەستکەوت و مافە ڕەواکانیان بکەن کە بە خوێنی هەزاران شەهید بەدەست هاتوون هەروەها دەڵێت کوردستان وەک نمونەیەکی گەشتی پێشکەوتن و ئاوەدانی و بەیەکەوە ژیانی ئاشتیانی گەشت پێکهاتەکان دەمێنێتەوە هەروانیەکی ڤان بارزانی وتی بە هیوا و ئومێد بە بڕوا و گەشتبینیەوە بۆ داهاتوویەکی باشتر دەڕوانین و بەڕێز و شکۆوە یادی شەهیدانی ڕاپەڕین و تەواوی شەهیدانی کوردستان دەکەین